زۆر سپاسی ئەمە لە وینیوزەناکانەکەم من حەزەکەم لە ماوەیەک دەقەیەکە دەست پێکەین وە دەست پێکەم لەو فیلمە دۆکمنتاریە و بەڕاستی تەهەمانی هەژان جەنابی خوالی خۆش بوو مامۆستا نەشتوو و جەنابی خوالی خۆش بوو مامۆستا حاجی شەماڵ کە ئێمە ئەلحەمدوللا لە ناوەندا ئەم براوەرەزە نازان مێژوویی باشمان هەیە بەیەکەوە من وەکو تەئریق باسی شتێک لە دەربارەی جەنابی مامۆستا نەشت دەکەم چکە لە ناو سیدیەکە کە من سەروسەری بۆپارەکەم و ماوەی حەو ساڵ بەڕاستی جەنابیان من بۆ تەئریق لەم لای من قامووسێ بوو بەسەر ئەزا خەوەشت مامۆستا نەشتم دایمەن واوسم کردووە جەنابی مامۆستا بۆ تەئریق لەم جاری وا هەبوو کە بۆپارەکە بابەتمان نەبوو ئەیوت گرفتمان چیە لە بۆپارەکە ئەم مامۆستا لەم بابەتمان کەمە ئەیوت چەند بابەتی من باینی بۆ دێن بۆ بەیانی بابەتی بە زمانی عەرەبی و بە کوردی ئێنە بەڕاستی من هەسمە کرد لە تاقیم نامی بەمایەکە وانە بنووسم بۆیە هەر لێرەوە داوا لە خوای گەورە ئەکەین کە جەنابی و جەنابی حاج شەماڵ بە بەهەر شاد کا و مانشەڵا مطمئینین کە بۆ شێوازە دەبێت